بەناوی خوا. سلاو هاوڕان، هیوام لە هەر شوێنێ بن ساخ و سەلامەت و تەندروست بن انشاللە. بەڕێزان دیسانەوە منی هات معین لە خزمەت ئێوە بۆ پێشکەشکردنی ڤیدیۆیەکی تر لە زنجیرە ڤیدیۆکانی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت لە page ی فەیسبووکی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت، هەروەها لە channel ی یوتیوبی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت. بۆ ئەو کەسانەی کە یەکەم جارە ئەو channel ە ئەبینن، لێرە channel ی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێتە کە من نیهاد معین هەفتانە دوو ڤیدیۆ لە ڕێی ئەو channel ەوە بڵاوەکەمەوە کە تۆ ئەتوانی بێ بەرامبەر دراوە ئەلکتڕۆنییەکان و هەروەها دۆلاری ئەمەریکی بەدەست بهێنی. بۆ ئەوەی تۆ هیچ یەک لە ڤیدیۆکانی داهاتوو لەدەست نەدەی کە من بڵاویانەکەمەوە، channel ەکە subscribe بکە، زەنگولەی تەنیشتیش چالاک بکە، بۆ ئەوەی هەر کاتێک کە من ڤیدیۆیەک upload ئەکەم یاخود بڵاوەکەمەوە، یوتوب لە ڕێی notification ەوە تۆی ئاگادار بکاتەوە. بەڕێزان ئەمڕۆ ئەپێکی دەرەجە یەکم بۆ ئێوە ئامادە کردووە کە من ئەرێم دەرەجە یەک واتە زۆر سیقەتان پێ بیت کە ئێوە ئەتوانن ڕۆژانە چەندین هەزار دراوی ئەلکتڕۆنی شیبای بەدەست بهێنن، بەڵام دوو تێبینیم هەیە پێش ئەوەی بچینە سەر ئەپی ئەمڕۆ واتە ڤیدیۆی ئەمڕۆ. بەڕێزان یەکەم ئەوەیە کە من کامێنتەکانی ئێوە نابینم لەبەر ئەوەی کە من جوابی کامێنتەکانی ئێوە نادەمەوە چونکە من کامێنتەکانی ئێوە لەسەر ئەکانتی یوتوبی خۆم نابینم و هەروەها ناشتوانم جوابی کامێنتەکانتان بدەمەوە، بەڵام کامێنتەکان بنووسن هەر کاتێک کە جوابەکەم لە یوتوبی وەرگرت من جوابی هەموو کامێنتەکانی ئێوە ئەدەمەوە و لەسەر سەری خۆیان دانێم بەڕێزەکانم. ئەوە تێبینی یەکەم. هەروەها تێبینی دووەم ئەگەر لە بیرتان بێ سێ چوار ڕۆژ پێش ئێستا من ڤیدیۆیەکم بڵاو کردەوە کە ڤیدیۆی سی بەشی سێیەمە کە بە ناونووسینێکی بەسیت 1 ملیۆن دراوی ئەلکترۆنی شیبات وەرەگر کە ئەکرد 140 دلار. بەڵام هاوڕان ئەگەر لە بیرتان بێت لەم ڤیدیۆ من باسی ئەوەشم کردووە کە منیش هەروەکو ئێوە نازانم کە قەبڵ وا بوو 25 مانگەمە ئەم ئەپە دراوەکەی بدات، بەڵام هەروەکو کە ڕوونە ئەم بەرنامەیە scam ە، واتە پارەکەی نادەم. منیش بەشداریم کردبوو بەڵام پارەکەیان نەدا، scam بوو. واتە لە ڤیدیۆکەشم باسی ئەوە کردبوو کە ئێوە تەنها بە ناونووسینێکی بەسیت ئەتوانن 10 ملیۆن دراوی ئەلکترۆنی شیبای بەدەست بهێنن، بەڵام هەروەکو کە بۆ ئێمە ڕوون بووە کە ئەم ئەپە، واتە ئەم ئەپە پارەی نادا، واتە دراوی ئەلکترۆنی شیبای نادا، وا باشترە ئێوە بەشداری نەکەن لەو ئەپەی. داوای لێبوردن لە ئێوە ئەکەم لە دەست خۆشم نەبوو، واللهی من پێم خۆش بە هەمووتان 10 ملیۆن شیباکەی ڕابکێشن، تەنها ناونووسینێکی بەسیت بوو، بەڵام وا دیارە بەرنامەکە scam ە و شیباکەی نادات. بەڵام بۆ قەرەبووی ئەم بەرنامەیە بەڕێزانم من بەرنامەیەکی زۆر باشم بۆ ئێوە ئامادە کردووە، واتە ئەپێکی زۆر باش کە ئێوە ئەتوانن ڕۆژانە چەندین هەزار شیبای بەدەست بێنن کە سەتاسەد ئەمە شیباکەی ئەدا. هاوڕێیانم با بچینە سەر App Store ی مۆبایلەکەت. کاتێک کە چیتە سەر App Store ی مۆبایلەکەت بەڕێزانم یاخود Play Store ی مۆبایلەکەت، ئێوە شەر وەکو من شیبا ئینو faucet، بەڕێزانم شیبا ئینو faucet ئەنووسن و کلیکەکەن. من لینکی ئەوەتە بەڕێزانم لوگاکەی ئەم شیبایە، ئەم بەرنامەیە کە ئێوە توانن، ئەم ئەپی مۆبایلە کە ئێوە توانن دراوی ئەلکترۆنی شیبا بێ بەرامبەر بەدەست بهێنن و سەتا سەتیش بەرنامەیەکی جێی متمانەیە. لەبیرتان نەچێ لوگاکەش بەم شێوەیە. install ەکەم لەناو مۆبایلەکەم. کەمێک چاوەڕێکەین بەڕێزانم تاکو ئەم بەرنامە کە دراوی شیبای ئەلکترۆنی بەدەستێنین و ڕۆژانە چەندین هەزار لەناو مۆبایلەکەم install بێت و پێتان برێم کە چون ئەتوانن لەم ئەپەی دراوی ئەلکترۆنی شیبای بەدەست بێنن. بۆ ئەوەی ڤیدیۆکەی زۆر درێژ نەکەمەوە تاکو بەرنامەکەی install ئەبێ، بینەری ئەم ڤیدیۆیی بن تا کۆتایی. بەڵێ بەڕێزانم هەر وەکو ئەبینن کە ئەپەکە لە ناو مۆبایلم install بوو. ئەچین ئەپەکە یەکەینەوە بەڕێزانم، هەر بەم شێوەیە کلیک لەسەر یەکەین، کەمێک چاوەڕێەکەین تاکو ئەپەکە چالاکە بێ ئەکرێتەوە و ئێمە بچین لە ناو ئەم ئەپەی airdrop ی دراوی ئەلکترۆنی شیبا واتە بە بەلاش بەدەست بهێنین. ئەوە قەرەبووی ڕۆباتی تەلەگرامەکەیە بەڕێزانم، گوتم با ئەپێکی باش بۆ ئێوە ببینم بۆ ئەوەی ئێوە شیبای بەدەست بهێنن. ئەچنە سەر بەشی sign in، لێرانە هاوڕێیان لەسەرە و ئایکۆنە پرتەقالیای کلیکەکەی جیمەیلەک یەدەیتە ئەم ئەپەی. من ئەو جیمەیلە یەدەمێ بۆ ئەوەی بچینە ناو ئەپەکەی. کەمێک چاوەڕێکەین بەڕێزانم تاکو ئەپەکە ئەکرێتەوە. لێرانە بەڕێزانم claim شیبا هەیە، لێرانە بەڕێزانم ئێ کاری ئێوە تەنها لێرانەیە کلیک لەسەرەکەی و هەر وەکو بینم پاس 4 دقەی تر تو ئەتوانی دیسانەوە کلیک لەسەر بکەی و بۆ هەر 4 دقەیەک هاوڕێیان تۆ 100 دانە دراوی ئەلکتڕۆنی شیبای بەدەست دێنی. واتە کاری ئێوە چۆنە لێرانە بەڕێزانم تەنها 4 دقە جارێک ئەگەر بەرنامەکەش قەپات کەی بۆ ئێوە جەڕەس دێ، notification دێ کە هەر 4 دقە جارێک تۆ بێی لێرانە claim ی بکەی و کاتێک کە ئەو داورانە یەبینی هاوڕێیان ئەو. بازنەیە کاتێک کە گەیشتە کۆتایی لێرانە 100 دراوی ئەلکترۆنی شیبا زیاتە بێ. زۆر ئاسانە تەنها 4 دقە جارێک لێرانە کلیکەکەی. ئەوە بۆ هەر claim ێکیش کە 4 دقەی تێیەکی بەڕێزانم 100 دراوی ئەلکترۆنی شیبا تەدەتێ. دوو بەشی تری گرینگ هەیە هاوڕێیان لە ناو ئەم app ە کە پێتان ئەرێم. یەکەم بەشی referral ە کاتێک کلیک لەسەرەکەی لێرانە بەڕێزانم واتە زۆر گرینگە لەبیر نەکەنەوەی بەڕێزان چونکە کودی referral زۆر گرینگە کە ئێوە دابەش بکەن بەسەر دوست و ئاشنا و هاوڕێیان بۆ ئەوەی ئێوە زیاتر لێرانە دراوی ئەلکترۆنی شیبای بەدەست بهێنن. لێرانە هاوڕێیان copy link هەیە لێرانە کلیک لەسەر ئەو ئایکونە کەسکە یەکەی لینکەکە کۆپی ئەبێ و ئەچی ئەدەیت بەو کەسەی کە ئەتوێ بێت بەشداری لەم بەرنامەیە بکە و کاتێک کە کەسەکە بەشداریە کە تۆ زیاتر لە ڕێی لینکی invite ی خۆت یا خۆت هەمان لینکی referral ی خۆت زیاتر پارەی بەدەست دێنی و هەروەها my balance ەیە بەڕێزانم لێرانە کاتێک کلیک لەسەر my balance یەکەی هەروەک وای لێرانە کاتێک کە گەشتی ئەو حەدەی بەڕێزانم واتە کاتێک کە گەشتی 100,000 لێرانە ئایکونەکە بخۆتە بێتەوە و ئەچیتە ناو Trust Wallet ی و ئەدرسی شیباکەی دانێی کاتێک کە لێرانە گەشتی 100,000 شیبای واتوانی دراوەکەت ڕابکێشی. بەڕێزانم بۆ هەر چار دەقە 100 دراوی ئەلکترۆنی شیبای تۆ وەرەگری واتە ئەگەر ڕۆژانە بە دوو سێ ڕۆژ ئەتوانی دراوەکە ڕابکێشی بەڵام ئەگەر referral بینی و کەسەکان بێن بە لینکی تۆ ناونووسین لەم app ەی بکەن بڕواتان هەبێ ئێوە بە مانگێک ئەتوانن پێنج شەش ملیۆن شیبای بەدەست بهێنن ئەوەی لەبیر نەکەن. هیوادارم ئەم ڤیدیۆش بۆ ئێوە بەسوود بووبێت. سوپاس بۆ ئێوە کە تاکو ئێستا بینەری ئەم ڤیدیۆی بوون بەڕێزانم سوپاستان ئەکەم. هەر ڕەخنە comment پرسیارێک هەبوو لە ژێر ڤیدیۆ یا لە channel ی یوتوبوم بنووسن من بە چاوان جوابتان ئەدەمەوە تا ڤیدیۆیەکی تر فێرکاریەکی تر app ێکی تر وە هەروەها بەرنامەیەکی تر هەمووتان بە خوای گەورە سپێرم خوا یار و پەنای ئێوە بێت خواتان لەگەل.